سڵاو مم هاتووەم بۆ ئەم دارستانە مەترسیدارە تا شتە بە نرخەکە بدۆزمەوە. ئاوەکە زۆر ساردە بەڵام هەوڵەدەم و واز ناهێنم هەر ئەگەڕێم تا ئەیدۆزمەوە فیدە. هەستەکەم بە دەستی خاڵی ناگەڕێمەوە ئەگەر بیدۆزمەوە ژیانم ئەگۆڕێ. ئادەی یەک دەقە بوەستن هەست بە شتێک ئەکەم هەست بە شتێک ئەکەم لێرەدا. وەرن وەرن کەمێک قوڵتر پێم وایە شتێک لێرە هەیە. نا ناکرێ ئای خودایە ئایا ئەمە ڕاستەقینەیە؟ تەواو تەواو بینیمەوە ئەڵماسێکی ڕاستەقینە لە ناو ئەم جەنگەڵەدا.